فریودراوێکی تۆڕە کۆمەڵایەتیەکانە شانیا ناوی خوازراوی ئەم کچەیە کە پارەیەکی زۆری لە کرنی بەرهەمە جوانکاریەکان خەرج کردووە. دو ساڵ بەبەردەوامی بۆ پێست و قژی داوای بەرهەمەکانی کردووە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کە پروپاگەندەیەکی زۆریان بۆ دەکرێت. ڕاستی من زۆر زۆر پارەم لە گیادەرمان و جوانکاری ئۆنلاین بەهەردەداوە و هیچ سوودمنەی نەبینەوە بە تایبەتی مواد پرۆتین و شامپۆ حاب بۆ قژ. زۆر بە ئۆنلاین کردوومە کەچی قژم خراپتر بۆ باشتر نەبووە. زیاتر لە سناپ داوام دەکرد چونکە زۆر ڕکلامیان بۆ دەکرد و دەیانگوت زۆر ئیسفادەی هەیە. بەڕاستی قەت جارێک تریش لە ئۆنلاین شت داوا ناکەم، بەس پارە بفرۆدانە. جەلال تەهاب سپۆرێکی جوانکاریە. باس لە زیانەکانی ئەو بەرهەمانە دەکات کەوا هاوڵاتیان بە بێبینینی پزیشک بەکاری دەهێنن. کرێم و لۆشن و شێدارکەرەوەی پێست و ئەوانش هەر دەرمانە. چۆن مەسەل ئەوەی نەخۆشی دڵی هەبێت دەرمان بەکاردێن، ئەوەی نەخۆشی کلیە هەبێت یان ڕۆماتیسمی هەبێت دەرمانی خۆی هەیە، دەبێت لە ڕێگەی پزیشکەوە بۆی دیاری بکرێت، ناکرێت لە خۆیەوە بەکاربێت. لەبەر ئەوەی دەرمان ئەگەر لە وەک خۆی بەکار نەهات ڕەنگە زیانی هەبێت لە زیاتی خازانجی هەبێت. بەرهەمە جوانکاریەکان لە ڕێگەی ئۆنلاینەوە ئێستا زۆرترین خواستیان لەسرە. بەشێکی زۆری هاوڵاتیان هۆشیار نین کەوە ئەم بەرهەمانە ساختن و لە بازاری ئۆنلایندا ساخت دەکرێنەوە. خۆم بەڵێ داوا دەکەم و زۆریش باشە و جاریوە هەیە مەسەلەن شتێک لێت دوورە دەست نایگاتێ بە ئۆنلاین داوا دەکەی ئۆنلاین باشە. ئەگەر لە سەد ڕەقەمی بدەی من پۆینتەکەی نادەم، هیچ قەناعەتم نییە. نەبە ئۆنلاین نەبە لایڤ، ئەگەر 10,000 کەسی برێ بە من چاکردوتەوە ئازارم جیژن بۆ دەژمێری، هەر سەیری ناکەم، قەناعەتم نییە هیچ. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان داوای لە وەزارەتی ناوخۆ کردووە هەموو ئەو پەیج و ئەکاونتە ساختانەی کە پرۆپاگەندە و ڕێکلام بۆ بەرهەمی جوانکاری بە ناو جیادەرمان دەکەن بدرێنە دادگا و سزا بدرێن بەهۆی ئەوەی پێچەوانەی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستییە. شەیمە بایس کوردستان 24 هەولێر.